بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 132. شیکار بکە، لێرە هاوکێشەم هەیە، واتە لای ڕاست یەکسانە و هاوسەنگە لەگەڵ لای چەپ. هەتا بتوانم بە ئاسانی ئەو هاوکێشەی شیکار بکەم، پێویستە تەمەشای لای ڕاست بکەم چونکە نادیارەکەم و پیتەکە لە لای ڕاستە. هەمیشە ئەو پیتە دەبی بە تەنیا بمینێتەوە لە لای ڕاست، ئەو ژمارەی لێرەیە نەمینێ لێرە. کوو بە چ جۆرەک ئەو ژمارە نامینێ ئەگەر هاتوو ئەمن چونکە چونکە کۆیە ژمارەکە پێچەوانەی کۆ کەم ژمارەکەی دانێم لە هەردوو لای هاوکێشەکە کەواتە ئەو کات دەتوانم بە ئاسانی شیکار بکەم لە هەردوو لای هاوکێشەکە دەنووسم کەم 23 فاریزە چار لە لای ڕاست کۆ 23 کەم 23 بوونە سفڕ کەواتە زۆر زۆر باشە ئەو پیتە بە تەنێ ماوە لە لای چەپیش دوو ژمارەم هەیە هەردووکیان نێگەتیڤن ناچارم هێمای نێگەتیڤ بنووسم و ژمارەکان کۆ بکەمەوە چونکە ژمارەکیان کەرتە ژمارەی دەییە ئەوی دی ژمارەی تەواوە کەواتە چارەکە زوو دەنووسرێ لێرە ئێستا 52 23 کۆ بکەمەوە دوو سێ پێنج پێنج و دووش حەفت شیکاری پرسیارەکە کردیە پیتی ئەو پیتە کردیە کەم 75 فاریزە چار شیکاری پرسیارەکە یەکسانە بە 75 فاریزە چار. پرسیار یەک تەواو بوو بچمە لای پرسیاری ژمارە دوو. لای ڕاست لای چەپ پیتەکە لە کام لایە لە لای ڕاستە چم هەیە لە لای ڕاست دەبی ئەمن نەمینێ ئەو ژمارەیە لێرە ئەو ژمارەیە لێک درایە لەگەڵ پیتەکە چونکە لێکدانم هەیە پێچەوانەی لێکدان دروست دەکەم پێچەوانەی لێکدان دابەشە واتە ئەمن هەردوو لای هاوکێشەکە دابەشی هەمان ژمارە هەمان هێمای دەکەم هەتا پیتەکە بە تەنیا بمینێتەوە هێمای پۆزیتیڤی لە پێش بی. شەش و سێ. ئێستا تەمەشا دەکەم لێرە هەمان ژمارە دابەش هەمان ژمارە یەکسانە بە یەک دوو کەم دەبینم کەواتە لێرە کۆیە پێویست ناکە بنووسم تەنیا پیتەکە بە تەنیا مایەوە یەکسانە بە هەرچەندە یەکسانە بە لێرەشم نووسی بوو بەڵام لێرەش بنووسمەوە یەکسانە بە ئێستا لە لای چەپ چ دەبینم یەک تەنیا یەک کەمی دەبینم ناچارم کەمەشکە بە خۆم دانێم چونکە کەم بە جووت دەردەکەوی ئەوجە دەینم 44 فاریزە یەک دابەشی شەش فاریزە سێی دەکەم. کردیە حەفت پێشترێ دابەشم کرد 44 دابەش شەش یەکسان بوو بە حەفت تەواو. پرسیاری سێ دیسان تەمەشا دەکەم چم هەیە ئەو جارەی دەبینم پیتەکەم دابەشی ئەو ژمارەی کرایە ئەم پێچەوانەکەی دەکەم واتە پیتەکەی جارانی هەمان ژمارەی دەکەم بێگومان لە هەردوو لای ئەوجە ئێستا ئەوە بووە یەک تەنیا پیتەکە بە تەنێ ماوە پیتی م یەکسانە بە لێرە یەک کەمی دەبینم ناچارم کەمەشکە دانێم هەتا ببیتە دوو دانە ئەوجە ئێستا شەش جاران سێ فاریزە دوو دەکات چەند؟ شەش جاران دوو یەکسانە بە 12 و فاریزەکە دێتە خوارێ شەش جاران سێ 18 یەکیش 19 ئەوهای لێ هات. ئەنجامەکەی بووە کەم 19 واتە پیتی م بووە 19 کەم 19 ئەوجە ئێستا ئەگەرە من کەم نۆزدەی لێرە بنووسم کەم. کەم 19 و دوو دابەشی سێ و دوو دەبی یەکسان بی بە کەم شەش. وەکو دەبینن کەم بە جووت دەردەکەوی لێرە ئەوە واتە هاوکێشەکەم هاوسەنگە. لێرە ئەو پیت تەنیا پیتی م یەکسانە بە کەم. تەنیا پیتی م یەکسانە بە کەم. ئەوە تەواو. ئەوجا ئێستا ئەگەر ئەوانە بسڕمەوە بتوانم پرسیاری ژمارە چار دیسان تەمەشا دەکەم یەکسانیەکە لە ناوەندەیە لای ڕاست لای چەپ لای ڕاستەکە لە تەنیشت ئەو پیتەی چم هەیە کەمم هەیە ئەمن پێچەوانەکەی دادەنێم کۆی دەکەمەوە لەگەڵ 79. لێرەش دیسان کۆکردنەوە لەگەڵ 79 ئەوها. ئەوجە ئێستا لە کاتی کۆکردنەوە ئەو دوو ژمارە بوونە سفر، پیتی بە تەنێ ماوە، ئەوەش ئەمن ئەوهام دەوێ. ئێستا لێرە دوو ژمارە هەیە، هەردووکیان کۆ دەکەمەوە، هەشت و نۆ 17، فاریزە دێتە خوارێ، شەش و حەفت 13، یەکیش 14، سێ و یەک چار، یەکیش پێنج. کەواتە پیتی ل کردیە ژمارەکی پۆزیتیڤ. لێرەش تەمەشاکەم ئەگەر ئەوانە بسڕمەوە. پرسیاری ژمارە پێنج دەبینم لە لای ڕاست ژمارەکەم پیتەکە دابەشی ژمارەکی کرایە، ئەمن پێچەوانەکەی ئەنجام دەدەم، واتە لێکی دەدەم لەگەڵ 13 21. ئێرەش 13 21. ئێستا 13 21 13 21 بووە یەک، تەنیا پیتی س بە تەنێ ماوە یەکسانە بە ئەوجە. ئێستا ئەمن ئێرە ڕەنگە نەچم لێک بدەم چونکە کاتێکی زۆری پێدەوێ و چونکە بابەتەکەی من لێکدان نییە، بابەتەکەی من زیاتر شیکاری هاوکێشەیە، کەواتە دەیهێڵمەوە لۆ خوێندکاران ئەو دوو ژمارە لێک بدەن بە دەست یان بە بژمێر، ئەنجامەکەش لێرە بنووسن. پرسیاری شەش. دیسان لای ڕاست ژمارەک هەیە لێک درایە لەگەڵ ئەو پیتە. چ دەکەم؟ ئەمن دەینم هەردوو لای هاوکێشەکەم دابەشی ئەو ژمارەیەی دەکەم هەتا پیتەکەم بە تەنێ بمینێتەوە. ئەوجە لێرە تەنیا پیتەکەم بە تەنیا مایەوە، پیتی ج یەکسانە بە دەبی بینم ئەو ژمارەی دابەشی ئەو ژمارەی بکەم. لە کاتی دابەشکردن کردیا ئەگەرە من فاریزەکان لابەم وەکو ئەوەی وایە 252 دابەشی چلی بکەم. 252 دابەشی 40 ڕەنگە پێنج جاران 40 دەکات 200، شەش هەیە، شەشی تەواو، چونکە شەش جاران 40 دەکاتە 240. شەش 40 جاران شەش دەکاتە 240. 252 240 لێ بڕوا، 52 چلی لێ بڕوا دەمینێتەوە 12. 12 ئەوجا سفرەکیش دانێم 120 دابەش 40 کەواتە دەکات سێ. واتە پیتی ج یەکسانە بە شەش فاریزە سێ شیکاری هاوکێشەکەیە. شەش فاریزە سێ. پرسیاری حەفت. تەمەشای هاوکێشەکەی خۆم بکەم، لای ڕاستم لای چەپم. لای ڕاست دەبی ئەو ژمارەیە نەمینێ لە لای ڕاست، چونکە کۆیە ئەمن هەردوو لای جارە. کەم دەکەم یەک لە حەفتی لە هەردوو لای کەم دەکەمەوە ئەوها ئەوجا یەک لە حەفت و یەک لە حەفت دەڕۆن پیتی س بە تەنیا دەمینێتەوە یەکسانە بە لێرە لە لای چەپ دوو ژمارەم هەیە هەردووکیان نێگەتیڤن کەواتە ئەنجامەکەش 100% نێگەتیڤە و چونکە ژێرەی کەرتەکان زۆر زۆر باشە وەکو یەکە تەنیا سەرەی کەرتەکان کۆ دەکەمەوە ژمارەکە یەکسانە بە کەم چار لە حەفت زۆر زۆر ئاسان بوو. پرسیاری هەشت دیسان تەمەشا دەکەم لێرە دەبی ئەو ژمارە لێرە نەمینێ کەواتە چونکە کەمە ئەمن پێچەوانەکەی دادەنێم کۆ دوو لە نۆ یەکسانەکەش لێرەیە دیسان کۆ دوو لە نۆ لای ڕاست زۆر ئاسانە ژمارەکان لەگەڵ یەک دەڕۆن پیتەکە بە تەنیا دەمینێتەوە لای چەپ دەبی تاو توێ بکرێ دوو ژمارەیە یەکیان نێگەتیڤە یەکیان پۆزیتیڤە کەواتە ژمارەکان لێ دەردەکەم هێمای ژمارە گەورەکەش دادەنێم کامە گەورەیە پێنج لە نۆ گەورەیە کەواتە پاشان نۆیەکە دەنووسرێ تەنیا یەک ژێرەیە پێنج دووی لێ بڕوا سێ ئەوها بە جێی ناهێڵم چونکە کۆڵکەی هاوبەش هەیە سێیە ژمارەکە دەبیتە کەم یەک لە سێ کەواتە پیتی ک یەکسانە بە کەم یەک لە سێ. پرسیاری نۆ، وەکو تەمەشا دەکەین سێ لە پێنج لێک درایە لەگەر ئەو پیتەی چونکە لێک درایە ئەوە لێکدانە ئەمن ئەوەی ڕاستی بە یاسایەکی زۆر ئاسان هەیە ئەگەر پیتەکە لێک درابوو لەگەر کەرتەک ئەمنیش دەتوانم لێکدان بەکار بینم بەڵام کەرتەکەی سەرەوژێر کەم کوو واتە ئەوها لێک بدەم لێرە لێکدان لەگەڵ هەمان کەرت ئەوها بەڵام پێنج لە سێ ئەوەش لێکدان لێرەش هەمان لێکدان لەگەڵ پێنج لە سێ چونکە ئەوەی ڕاستی بی ڕاستە ئەمن دەبوایە دابەشی سێ لە پێنجی بکەم بەڵام پاشان دیسان دەبی دابەشەکەی بکەمەوە جاران و کەرتەکەی سەرەوژێر کەم ئەوجە لە ئێستاوە تەنیا ئەوەیە کە ئەمن کەرتەکەی سەرەوژێر دەکەم هەمان لێکدانیش بەکاردەینم ئێستا کە ئەوهام کرد دەبینم پێنج لەگەڵ پێنج دەبیتە یەک، سێ لەگەڵ سێ دەبیتە یەک، پیتەکەم بە تەنێ دەمینێتەوە، ئەوەش ئامانجی منە. لێرەش دەتوانم ئەمن پێنج و پازدەکەی لەگەڵ یەک کۆڵکەی هاوبەش پێنجە، کە پێنجی دابەشی پێنجی دەکەم دەمینێتەوە یەک، کە پازدەش دابەشی پێنجی دەکەم دەمینێتەوە سێ، کەواتە ئێستا دوو ژمارەی لێک دەدەم یەکەکیان نێگەتیڤە ئەوی دی پۆزیتیڤە کەواتە ناچارم نێگەتیڤ لێرە دانێم و کەرتەکەش چی لێ دێ لە خوارێ نۆیە چونکە سێ جاران سێ نۆ لە سەرێش حەفت جاران یەک هەر حەفتە کەواتە ئەوە شیکاری هاوکێشەکەی منە ئەو پیتە یەکسانە بە کەم حەفت لە نۆ. کەم حەفت لە نۆ. پرسیاری ژمارە دە. چم هەیە لە لای ڕاست دەبی ئەمن ئەو ئەو ژمارەیەم نەمینێ لە لای ڕاست کەواتە کۆی دەکەمەوە لەگەڵ چار لە سێ لە هەردوو لای چار لە سێ یەکسانە بە لێرەش چار لە سێ کۆی دەکەمەوە لەگەڵ چار لە سێ لێرە باشە کۆیەکەی بنووسم هەتا لێم تێک نەچی ئەوجە پیتی م بە تەنیا مایەوە لێرە چونکە ئەو دوو ژمارەیە کۆ چار لە سێ کەم چار لە سێ هیچ نەماوە لێرەش کەم چار لە سێ و کۆ چار لە سێ دیسان بووە سفر کەواتە پیتی م یەکسانە بە سفر و زۆر دیاریشە کە پیتی م یەکسانە بە سفر چونکە وەکو دەبینین لای لێرە هەمان ژمارەیە واتە پیتی م هەر سفرە هیچ نییە. پرسیاری 11 حەفت لە 19 جارانێ پیتی ئەو پیتە کەواتە ئەمن هەتا. پیتەکە بە تەنێ بمینێتەوە لێکی دەدەم لەگەڵ سەرە و ژێرەی حەفت لە نۆزدەی وەکو ئەوەی وایە جاران 19 لە حەفت لێرەش دیسان جاران 19 لە حەفت. حەفت و حەفت 19 و 19 بووە یەک پیتی ئەو پیتە بە تەنێ ماوە لێرە یەک کەمی دەبینم کەواتە ئەنجامەکە دەبی کەم بیتن 19 و 19 لەگەڵ یەک دەڕۆن دەبیتە یەک ئەو حەفتەش ئەگەر دابەشی حەفتی بکەم دەبیتە یەک 63 دابەشی حەفتی کەم یەکسانە بە نۆ کەواتە پیتەکە بووە کەم نۆ کەم نۆ پیتی ساد شیکاری هاوکێشەکە یەکسانە بە کەم نۆ. ئێستا پرسیاری 12 شیکار دەکەم. دەبی ئەمن ئێرە نەهێڵم کەواتە چ دەکەم؟ دەینم کەم هەردوو لاکەم چار لە 13 لێرەش کەم چار لە 13 لێرەش ئیدی ئەو دوانە دەبنە سفر پیتی بە تەنێ مایەوە لە لای ڕاست ئێستا لێرە دوو ژمارەم هەیە یەکیان پۆزیتیڤە یەکیان نێگەتیڤە بەڵام ژێرەکەشیان یەک شت نییە ئەم دەبی ژێرەکەشیان چاکەم ژێرەکەی ئەو سێزدەش بکەمە 39 کوبی کەمە 39 ئەگەر لێکی دەم لەگەڵ سێ کەواتە دەبیتە 12 لە 39 بە کەم لێرەش 12 لە 39 بە کۆ 12 لە 39 بە کەم 12 لە 39 بە کۆ دەکاتە سفر هیچ نەماوە کەواتە پیتی نە یەکسان بوو بە سفر. پرسیاری 13 درێژی ئەڵماس گوتمان لەوانەی ڕابردوو ئەو ئەلماسە ئەو ناوەی لێ نییە بەداخەوە ناوی ئەلماسی هۆپە بەڵام بە ناوی ئەو کەسەیە بازرگانەیە کە ئەلماسەکەی کڕیە نابی ناوی بازرگانیش ئەمە بچین وەری بگێڕین بشیکەینە ناوەکی عەرەبی. درێژیەکەی 21 سانتی 21 ملیم و ئەوەندەیە پانیەکەشی ئەوەندە لە درێژیەکەی کەمترە ئایا پانیەکەی چەندە واتە ئەو دوو ژمارەی بینم لێکیان دەربکەم دوو ژمارەکەی بینم لێ دەرکردنی ئەنجام بدەم 21 و 21 39 لە 50 و سێ لێرە ئەوە سێ 41 لە 50 سێ 41 لە 50 لە کاتی لێ دەرکردن زۆر زۆر باشە چونکە ژێرەی کەرتەکان هەمان شتە کەواتە ئەمن جارێ ئەو بیستویەکەی دەینم سێی لێ بڕوا یەکسانە بە چەند بەڵام کێشەکم هەیە ئەو کێشەیەش ئەوەیە کە 39 گچکەترە لە 41 کەواتە دەبی ئەمن یەکی تەواو لێرە وەربگرم بە قەرد کە یەکی تەواو وەردەگرم یەکە تەواوەکە یەکسان دەبی بە 50 لە 50 50 لە 50 کە کۆی دەکەمەوە لەگەڵ 39 لە 50 کەواتە 50 و 39 ئەمن دەبی کۆ بکەمەوە ئەوها 50 کۆ بکەمەوە لەگەڵ 39 50 و 39 کۆکەمەوە یەکسانە بە چەند 9 89 کەواتە ئەو کەرتە دەبی ئەوها بینووسم یەکم وەرگرت یەکی تەواو کەواتە 20 مایەوە بووە 89 لە 50 کەرتەکەی دی کەم وەکو خۆیتی هیچ دەستکاری ناکەم 41 لە 50 ئێستا زۆر زۆر باشە ئێستا زۆر زۆر باشە لێ دەرکردنە 20 سێی لێ بڕوا یەکسانە لێرە دەینووسم 20 سێی لێ بڕوا یەکسانە بە حەڤدە نەک هەژدە و 89 41 لێ بڕوا نۆ یەکی لێ بڕوا نۆ کەم یەک واتە هەشت هەشتیش کەم چار واتە چار لە پەنجا ئەوجە پاشان 48 دابەش پەنجا کورتی کەمەوە چونکە کۆڵکەی هاوبەش هەیە 48 و پەنجایەکەی دابەشی دووی بکەم. 48ەکە یەکسان دەبی بە 24، پەنجایەکەش 25 دەبیتە 17 و 24 لە 25. پانیەکە لە درێژەکەی کەمترە، کەواتە پانیەکەی 17 فاری 17 و 24 لە 25 ملیمەترە. چاردە زۆر ئاسانە، تەنیا ئەو ژمارەیەم هەیە لێرە بە کەم دەینووسم، کەم 16 هەفت، کەم 16 هەفت. ئەوجە چی لێ دێ؟ پیتی پیتەکە بە تەنێ دەمینێتەوە، یەکسانە بە لێرە دوو ژمارەم هەیە هەردووچیان کەمە، کەواتە دەبی ئەمن هێمای کەم دانێم، ژمارەکانیش کۆکەمەوە، 49ی کۆ دەکەمەوە لەگەڵ 16ی، هەفتەکەش هەر بەخۆی هەیە، 9 و 6 15، 4 و 1 5، یەکیش 6. کەواتە ژمارەکە کردیە نێگەتیڤ 65 فاریزە هەفت. دیسان لێرە کۆ دوو فاریزە یەک، کۆ دوو فاریزە یەک. ئەوجە ئێستا ئەو دوانە لەگەڵ یەک ڕۆیشتن، تەنیا پیتی ک مایەوە، دوو ژمارەم هەیە لێرە، یەک کۆیە یەک کەمە، ژمارەکان لێ دەرکردنە و هێمای ژمارە گەورەکە دادەنێم کە هێمایەکەش کەمە چونکە چار گەورەترە. ئەوجا 15 هەفتی لێ بڕوا هەشت، سێ دووی لێ بڕوا یەک. زۆر ئاسان بوو. ئێستا بێمە لای پرسیاری ڕەنگە 15 لێرە. هەردوو لای هاوکێشەکە دابەشی پێنج و هەشتی دەکەم، پێنج و هەشت. پیتی بە تەنیا مایەوە، لێرە کەم و کۆ واتە کەمی دەبی بنووسم، چونکە کەم دەبی جووتە کەمەک هەبی و بینم 52 دووی دابەشی پێنج و هەشتی بکەم، بەڵام ئەمن ڕەنگە دابەش نەکەم. پرسیاری 16 لێرە ئەمن چ دەکەم؟ هەردوو لای هاوکێشەکەی لێک دەدەم لەگەڵ شەش فاریزە هەفت، شەش هەفت و شەش هەفت، بەڵام شەش هەفت بە تەنێ بە کەلک نایە، چونکە ئەگەر لێکی دەم لەگەڵ شەش هەفت، تەنیا شەش هەفتەکە لەگەڵ شەش هەفتی دەڕوا، کەمەکە دەمینێتەوە، دەبی لێکی دەم لەگەڵ کەم شەش هەفت. ئەوها لە کاتی لێکدان لەگەڵ کەم شەش هەفت، ئەوها باشە بنووسم کەم شەش هەفت جاران لێرەش کەم شەش فاریزە هەفت. ئەوها باشە، چونکە هەتا کەم لەگەڵ کەم بڕوا ببیتە یەکی تەواو، ببیتە کۆ، تەنیا پیتەکە بمینێتەوە. لێرەش چونکە کەمەکم هەیە ناچارم ئێرەش کەم بی، سێ جاران هەفت 21، سێ جاران شەش 18، 19 20. کەواتە پیتی هە یەکسانە بە 20 فاریزە یەک بە کەم بە نێگەتیڤ. ئێستا چ بکەم؟ ئەو کەم لابەم لێرە، کەواتە کۆ یەک لە سێ واتە کەم یەک لە سێی دانێم لە هەردوو لای، یەکسانە بە کەم یەک لە سێ. ئێرە دەبیتە سفر، پیتەکە بە تەنیا دەمینێتەوە، دوو ژمارەم هەیە، یەکیان کۆیە یەکیان کەمە، ژمارەکان لێ دەردەکەم، هێمای ژمارە گەورەکەی دادەنێم، ژمارە گەورەکە سێ لە چارە، بەڵام سێ لە چار کود با ژێرەکانیان ڕێک بێخم باشترە، ژێرەکانیان بکەمە لێرە بکەمە جارانی سێ بکەم ببیتە 12، کەواتە ئەو کەرتە بووە نۆ لە 12، ئەو کەرتەش یەکسان دەبی بە کەم چار لە 12. ئێستا نۆ لە 12 کەم چار لە 12، پێویستیشی نەدەکرد کۆی بنووسم، بەڵام کێشە نییە با بنووسرێ. پێنج لە 12. پرسیاری 21 چ بکەم؟ پێنج لە هەشتم هەیە، واتە ئەمن بینم هاوکێشەکەی خۆم لێک بدەم لەگەڵ هەشت لە پێنج، لەگەڵ سەرەوژێرەی ئەو کەرتەیە لێکی بدەم لەگەڵ هەشت لە پێنج، لێرەش هەشت لە پێنج. پێنج و پێنج یەک، هەشت و هەشت یەک، پیتەکە بە تەنیا ماوە. لێرەش هەشت لەگەڵ هەژدەی ئەگەر دابەشی دووی بکەم واتە هەشت و هەژدەی هەردووکیان دابەشی دووی بکەم هەشتەکە دەبیتە چار هەژدەش دەبیتە نۆ ئەوجە شەش و نۆش دابەشی سێی بکەم شەشەکە دەبیتە دوو یەکسان دەبی بە دوو نۆیەکەش یەکسانە بە سێ ئیدی هیچم پێ ناکرێ کەواتە پیتی د یەکسانە بە هەشت لە 15 هەشت لە 15. پرسیاری 22 چ دەکەم؟ هەردوو لای دابەشی شەشی دەکەم شەش شەش لێرەش دابەش شەش ئەوها پیتی هە بە تەنیا مایەوە 12 دابەش 37 دابەش شەش دابەشەکەی دەگۆڕم دەیکەمە جاران یەک لە شەش سەرەوژێری دەکەم کەرتەکە ئەوجا ئەو شەشە و ئەو 12 لەگەڵ یەک دەڕۆن 12 کە دەبیتە دوو لە 37 کەواتە پیتی هە یەکسانە بە دوو لە 37. ساغی ناکەمەوە هەتا کاتم زۆر پێ نەچی و پرسیاری 23 لێرە هەردوو لای کۆ دەکەمەوە لەگەڵ یەک لە دوازدەی هەتا ئیشەکەم بە باشی بڕوا هیچ نەما لە لای ڕاست تەنیا پیتی س ما پێنج لە دوازدەی کۆ بکەمەوە لەگەڵ یەک لە 12 یەکسانە بە شەش لە 12 پاشان شەش لە دوازدەش کورت دەکەمەوە یەکسانە بە نیو. پرسیاری 26 هەردوو لای کۆ دەکەمەوە لەگەڵ حەفت لە نۆ لێرەش کۆ حەفت لە نۆ پیتی بە تەنێ دەمینێتەوە یەکسانە بە دوو لە سێ کۆ حەفت لە نۆ ژێرەکانیان ڕێک دێخم ئێرە دەکەمە جارانی سێی دەکەم دوو جاران سێ شەش سێ جاران سێ نۆ کەم شەش لە نۆ کۆ حەفت لە نۆ لێ دەرکردنە حەفت گەورەترە واتە هێمایەکە لێرە کۆیە بەڵام پێویست ناکە بنووسم حەفت شەشی لێ بڕوا یەک لە نۆ پیتی ب یەکسانە بە یەک لە نۆ. پرسیاری 24 هەردوو لای کەم پێنج لە نۆ کەم پێنج لە نۆ پێنج لە نۆ پێنج لە نۆ دەڕۆن پیتەکە بە تەنێ دەمینێتەوە کەم یەک لە نۆ کەم پێنج لە نۆ کۆ دەکرێتەوە کەم شەش لە نۆ کورت دەکرێتەوە دابەشی سێی دەبیتە کەم دوو لە سێ پیتی ن یەکسان دەبی بە کەم دوو لە سێ تەواو بە هەندێک خێرا پرسیارەکان شیکار کەم ڕەنگە کەس وزەی نەمابی. کەرتەکەی لێک دەدەم لەگەڵ سەرەوژێری ئەو کەرتە کەواتە لێکی دەدەم لەگەڵ شەش لە پێنج شەش لە پێنج لێرەش شەش لە پێنج پێنج و پێنج و شەش و شەش بووە بە یەک س بە تەنێ مایەوە لێرەش شەش و بیست و چارەکەی دەتوانم کورت کەمەوە لە بیست و چارەکەی دەمینێ تەنیا چار لە سەرەوە دەمینێ حەفت لە خوارێ دەمینێ بیست پیتی س یەکسانە بە حەفت لە بیست یەکسانە بە حەفت لە بیست. ئێستا لێرەش زۆر زۆر ئاسانە کۆی دەکەمەوە هەردوولا لەگەڵ کۆ پێنج لە نۆ دیسان کۆ پێنج لە نۆ لە ناوەندێش پاشان ئەو دوو ژمارە دەبنە سفر پیتەکە تەنیا و تەنیا مایەوە لە لای ڕاست لێرە دوو ژمارەم هەیە هەردووکیان پۆزیتیڤن دوو کەرتە کۆیان دەکەمەوە هەردووکیان ژێرەکەیان یەکە کەواتە شەش لە نۆ و شەش لە نۆش دەبیتە دوو لە سێ لێرە هەردوو لای چی لۆ زیاد دەکەم سێ لە چار یەکسانە بە کۆ سێ لە چار پیتەکە بە تەنیا مایەوە و شەش و یەک لە چاری کۆ دەکەمەوە لەگەڵ سێ لە چار یەکسانە بە شەش و چار لە چار چار لە چار یەکسانە بە یەک کەواتە پیتی ن یەکسانە بە حەفت چونکە یەک و شەش کۆ دەکرێتەوە دەبیتە حەفت. پرسیاری 28 کەم پێنج لێرە تەنیا هەردوو لای دابەشی پێنجی دەکەم ببورن کەم پێنج هەتا پیتەکە بە تەنیا بمینێتەوە لێرەش یەک و نیو دابەشی پێنج بێگومان پیتەکە یەکسانە بە پۆزیتیڤ چونکە دوو کەمم هەیە ئیدی پێویست ناکا کەمم هەبیتن یەک و نیوی دابەشی پێنجی بکەم دەکا چەند دەکا سفر و سێ سفر و سێ. پرسیاری 29 هەردوو لای هاوکێشەکەی لێک دەدەم لەگەڵ هەشت و یەک هەشت و یەک. کە لێکمدا لەگەڵ هەشت و یەک پیتەکە بە تەنێ دەمینێ، لێرەش بێگومان کەم، چار جاران یەک چار، چار جاران هەشت 32 زۆر زۆر ئاسانە. پرسیاری 31، هەردوو لای هاوکێشەکەی دابەشی دوو و نۆی دەکەم، کەم دوو و نۆ بێگومان کەم بوو دابەشی کەمی دەکەم، کۆ بوو دابەشی کۆی دەکەم، پیتەکە بە تەنێ دەمینێتەوە، کەم و کەم دەبیتە کۆ، تەنیا ئەوەیە بە بژمێر 26 و یەکی دابەشی دوو فاریزە نۆی بکە. پرسیاری 32 لێرە هەردوولای کەرتەکەی لێک دەدەم لەگەڵ هەڵگەڕاوەی ئەو کەرتەی نۆ لە چار نۆ لە چار. چار لەگەڵ چار دەبیتە یەک، نۆ لەگەڵ نۆ دەبیتە یەک، پیتەکە بە تەنیا دەمینێ، ئەنجامەکە بە نێگەتیڤە چونکە یەک نێگەتیڤی دەبینم، نۆ و نۆ لەگەڵ یەک دەڕۆن، دو دوو چاریش کورتکردنەوە هەیە، ئەنجامەکە دەبیتە نیو نیو کەم نیو. 33 چ دەکەم؟ هەردوو کەرتەکەی لێک دەدەم لەگەڵ پێنج فاریزە پێنج. پێنج فاریزە پێنج. پێنج فاریزە پێنج دەڕوا پیتی دەمینێ لێرە کەمە پێنج فاریزە پێنجی لێکدە لەگەڵ پێنج فاریزە پێنج. بە بژمێر لێرە بنووسە یان بە دەست. ئەمن کاتم نییە. بەداخەوە. پرسیاری 34 هەردوو لای هاوکێشەکە کەم پێنج لە هەشتی لۆ دادەنێم کەم پێنج لە هەشت ئەوجە لێرە تەنیا پیتی لئ دەمینێتەوە لێرەش دوو ژمارەیە دەبی کۆیان کەمەوە ژمارەکان سێ لە هەشت و پێنج لە هەشت یەکسانە بە هەشت لە هەشت کەم و کەم هەر کەم ژمارەکان کۆ دەکرێنەوە دەبیتە دوو هەشت لە هەشت هەشت لە هەشتیش واتە یەکی تەواو کەواتە دووی کۆ دەکەمەوە لەگەڵ یەک ئەنجامەکە دەبی بکاتە کەم سێ پیتی لئ یەکسانە بە کەم سێ. پرسیاری 35 هەردوو لای هاوکێشەکە کەم سێ لە هەشتی دەکەم لە هەردوو لای کەم سێ لە هەشت لێرە دەبیتە سفر ئەو پیتە بە تەنیا دەمینێتەوە لە لای ڕاست ئەو دوو ژمارەیەش هەردووکیان نێگەتیڤن ژمارەکان کۆ دەکەمەوە هێمای نێگەتیڤیش دادەنێم شەش و هەشت چار دا یەک و سێ چار یەکیش پێنج ئەوەش تەواو بوو زۆر زۆر باشە. پرسیاری 36 چونکە کەم یەک لە دوازدەم هەیە واتە کۆ یەک لە دوازدەی لە هەردوو لای دادەنێم لێرەش کۆ یەک لە دوازدە ئەوجا لێرە دەبیتە سفر تەنیا پیتی هئ دەمینێ دوو ژمارەم دەبی هەردووکیان کۆیە سێ لە چاری کۆ دەکەمەوە لەگەڵ یەک لە دوازدەی پاش ئەوەی کە ژێرەکانیان ڕێک دەخەم ژێرەی ئەوەی ئەو کەرتەی ڕێک دەخەم دەبیتە لێکی دەدەم لەگەڵ سێ دەبیتە نۆ لە 12 نۆ لە 12 و یەک لە 12 دەبیتە دە لە 12 دە لە دوازدەش ڕەنگە کورتکردنەوە هەبی بکاتە پێنج لە شەش. ئەوەش تەواو. پرسیاری 39ش هەردوو لای هاوکێشەکەی کۆ دەکەمەوە لەگەڵ 68. لێرە دەبیتە سفر پیتەکە بە تەنێ دەمینێ دوو ژمارە هەیە یەکیان کۆ یەکیان کەمە لێ دەرکردن هەیە هێمای کۆش دادەنێم 68 سێ فاریزە نۆی لێ بڕوا لێرە دەنووسم بە پۆزیتیڤ کێشە نییە. پرسیاری 37 هەردوو لای هاوکێشەکەی دابەشی کەم پێنجی دەکەم کەم پێنج لە کاتی دابەشی کەم پێنج کەواتە وەکو ئەوەی وایە لێکی دەم لەگەڵ کەم یەک لەسەر پێنج ئەوە دەبیتە یەک تەنیا پیتەکە دەمینێتەوە لێرەش پێنجەکان لەگەڵ یەک دەڕۆن یەک لە 12 یەک لە 24 دەمینێتەوە کەم یەک لە 24. پرسیاری 38 هەردوو لای هاوکێشەکەی کۆ دەکەمەوە لەگەڵ دوو سێ لە چار. کۆکردنەوەیە تەنیا دوو 34. کەواتە ئەو ژمارەی کۆ دەکەمەوە لەگەڵ دوو 34 دەبیتە دە و 34 و 20 54، چونکە ئەوە بیستە دە و 54. پیتی م یەکسانە بە دە و 54. لێرە پیتەکە کەتیتە لای چەپ هیچ کێشە نییە. ئەو جارەی ئەمن چ زیاد دەکەم؟ کۆ حەفت و سێ لە هەردوو لای هەتا پیتەکە بە تەنیا بمێنێتەوە، واتە کۆ حەفت و سێ. لێرە پیتەکە بە تەنیا مایەوە بووە سفر. لێرە دوو ژمارەم هەیە کەم چاردە کۆ حەفت و سێ لێ دەرکردنە، ژمارە گەورەکەش هێمای هێمایەکەی کەمە، کەواتە چاردە چاردە و سفر حەفت و سێ لێ بڕوا لێرە دەنووسم. لێرەش هەردوو لای هاوکێشەکە لێک دەدەم لەگەڵ سفر و حەفت. ئەوجە دەمینێتەوە ببورن، چونکە لێرە هەم لە هەمان کات لێکدانە و لە هەمان کات دابەشە، کەواتە لێکی دەدەم لەگەڵ سفر و حەفت، دابەشیشی دەکەم لە هەمان کات لەگەڵ دوو، واتە دووەکەش لە خوارێ دەنووسرێ، دابەشی دووی دەکەم. ئەوجە دوو لەگەڵ دووەکەی دەڕوا، سفر و حەفت لەگەڵ سفر و حەفتەکەی دەڕوا، پیتی بە تەنیا دەمینێتەوە. لێرەش کەم هەشت دابەش دوو دەبیتە کەم چار، لێکی دەم لەگەڵ سفر و حەفت، کەم 28 کەم دوو هەشت، پیتی یەکسانە بە کەم دوو هەشت. ئەوە ئەوە شیکاری هاوکێشەکان. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ هەر بژین.